سڵاو و ڕێز ئەو کاتتان باش برادەران سەرچاوی ئێمە بەخێربێن ئێستا هەندە قسە و باز دەکەین پەیوەندیش تەلەفۆنی لەگەڵ بەڕێز سەرۆکی پێشووی پەرلەمان ڕێواز فایق ساز دەکەین بەخێربێن سەرچاوی ئێمە هاوڕێیان سەرچاوی ئێمە ئەو بابەتە گەرم و گوڕانەی کە هەیە لە سۆسیال میدیا و لە ڕەوشی سیاسی کوردستان ئێمە قسە و باسی خۆمانی لەسەر دەکەین خێربێ ناوڕێیان سەرچاوی ئێمە برادەران یەک دوو شت ئەمن ماوە کە وازم یعنی کەم تەلەفۆن دەکەم بەڕاستی یەک حاڵەتێ دەمێ یعنی بزاندرێ هیواداریشم یعنی ئەم بەزام کۆنتترۆل ناکرێ بەڵام یەک بەداخەوە سەتا نەهەتیوانە پەیوەندی تەلەفۆنی لەگەڵ من دەکەن داوا دەکەن کێشەکانیان ئیناو دائیرەیەکە شخصیە یعنی هەست پێ ناکەم ئەو خەمەی ئەو شەڕەی سەختەی ئێمە دەیکەین کە لە پێناوی خەمی گشتیدایە، لە پێناوی دادپەروەریدایە، لە پێناوی ئازادیدایە، ئەو خەمەوە بی هەموو زۆربەی کێشەکان کەسێتیە. بە داخەوە ئەو حاڵەتە یانی ئینسان بێ تاقەت دەکا. دووش هەر ئەو دەمی دەیبینیەوە. دوای ئەوە بزر دەبی. بزر دەبی ئەو برادەرانەی کە ئیشیان لۆ دەکەی، هاریکاریان دەکەی، لە ئەزمەیەک قوتاریان دەکەی، یانی بزر دەبن نایانبینیەوە یانی بە جدی کاک چی من یانی هەندێ شتێ ئێمە شەڕی مان و نەمان لە بۆ خەڵکێک دەکەین تووشی سەدان سەر ئێشە دەبین ئێ کورە ئەخلاقت هەبی کاتێک ئێمەش لە ئەزمەیەکدا دەبین هەوڵی تیرۆرەک دەکرێ ئیدانەیەک بکە هەر ئەوەندەمان لێت دەوێ هەڵوێستەک دەرببڕە تا ئەنەرخیەک بداتەوە ئێمە خەڵکەکی زۆر دەیکا بەس قەزم لەوەی دێ یانی هەر هەتا ئیشەکەی پێتە دوای ئەوە نایبینیەوە ئەوجە لە هەمووشی زعاستر دێ دەرێ دەبی ئەوە بکەی ئەوە بکەی بەس تخوا کەس نەزانی ئەمن کێشەی خێزانی خۆیتی بنەماڵەی خۆیتی باوک و برای خۆیتی یەعنی ئەڵێ نا کاک کەس نەزانی ئێ باشی من ئەتوو بۆ خۆت لەسەر کێشەی خۆت بە جواب نەی یەعنی بە جدیمە ئەمن چۆن بە جواب بێم ئەمن چۆن بە جواب بێم کە ئەتوو بۆ خۆت ئامادەیت تێدەگەم ئەنگۆ لە کوردستان بەس کاکی خۆم خۆزعەکەش لە کوردستان وەکو هەشتاکان نییە ئەوی قسەچی کرد یەکسەر سەری ببڕن و بیبەنە پەتی قەنارە بەخێر بێن هاوڕێیان سەرچاوی ئێمە خاڵە شتکەش هاوڕێیان دەمەوێ هەر وەکو سەرنج بدەم یعنی ئەوڕۆ بابەتەک نووسرا بوو چەند بەرادەرەک ئەوە بوو کاکە وەڵی لەو دەڤەری زەرد و سەوزەی کەس پێی ناکرێ کەس پێی ناکرێ شترنجەکان نە دەڤەری زەرد نە مەسەلەن ئێران دەتوانی دەڤەری زەرد بە کەیف خۆی داشتامەی پێ بکە نە دەڤەری سەوزیش تورکیا دەتوانی تورکیا و پارتی لەولاش یەکێتی و ئێران ناتوانن تحکم بە وەزعی ناو پارتی بکەن هەمووی هێز و زەخت و فشارە بۆیە بۆیە ئەوەی بڕیار دەدا کە من ئەوڕۆ پۆستەکم کرد لەو ڕوانگەوە بوو یعنی تا ئێران وەزعی زۆر شلۆقە برادران تا بری وەزعی خراپە ڕاستە بەڕاستی بیوتە گاڵتەجار بەڵام بۆ گیانی مەی تێدا مایە بۆ گیانی کوردی تێدا مایە وەزعەکەوانە بڵێ ئێران لە ئەزمەکی زۆر زۆر گەورەدایە و تەواو دەست لە سلێمانی و لە عێراق دەشوە نەنا سلێمانی و عێراق و هەرێمیش تا حدەک بڕیار بەدەستە ئێران یەکێک لە بڕیار بەدەستە هەرە کاریگەرەکانە. بەخێر بێن هاوڕێیان بە سەرچاوی ئێمە ئەسەمە تەلەفۆنێک بۆ ڕێواز خان دەکەین هەندە قسە و باسی لەگەڵ دەکەین ئەو ئازار و ئەو گفتوگۆیانەی کە هەمومان حەوداڵینا قسە و باسی لەسەر دەکەین. بەڵێ بەخێر بێن ئاوڕیان ئێستا جەڕەسە شیلۆ ڕێوازخان لێ دەدەین. بەخێر بێن هاوڕێیان. هاوڕێیان تا ڕێواز خان ئێستا قسەم لەگە کرد ئامادەیی خۆی دەربڕی و ئێستاش دەستەکی ئەوە کرد کە پێم گۆت لێرە ڕا جەڕەسی لێ دەم بەخێر بێن تر هاوڕێیان هاوکێشەکان وەکو گوتمان ئێستا دەرکەوت سەرنجی چێ ڕاستە و پارتی تووشی ئەزمەیەکی زۆر گەورە بووە دەتوانین لەمەودا برێ ئەو دادگای سەورەیە نە دەشتوانی ئێستا بۆ زانیاریتان باڵی نێچیر فشارێکی زۆر دەکەن کە ئەو جارەی پارتی ئەو جێلایەتیە نەکا بەشداری انتخابات بکات بێت بە هەڵبژاردن کە وە زۆر خەڵکیشکەی پارتی پێدا دەگری بەس مەسرور لە هەمووان توندترە کە ئامادەیی تێدا نیە نازانم تەوان ئەو هەڵوێستانە دەگۆڕدرێ دووش ئەگەر هەیە من پێم وایە پارتی ئەو جارەی بە ناچاری بەشدار دەبی ئەگەر نا هیچ عیلاجی کەی نییە ئێستا لەگەر ڕێواز خانیش قسە و باس دەکەین بزانین بە کوێ دەگاتن ئەگەر پارتی نێتە پێش ئەو پرۆسەیە بەڵام مەسرور و مەسعود توندن بەڵام مەسرور توندترە و نێچیر و زۆربەی بەرپرسەکانی پارتی لەگەڵ ئەوەن بەشداری بکەن لەوەی بایکۆت بکەن لەگەڵ ئەوەی بایکۆت بکەن لە هەمووش خۆشتر برادەران ئەوە ڕێبەر و ڕێبەر ئەحمەد و مەسرور هەر یەک دوو مانگ لەمەوبەر هەڕەشەیان لە ئێران دەکرد ئەوڕۆ هەردووکیان لەسەر گۆڕی ڕەئیسینە و تافیان دا و هاوسۆزیان لۆ دەربڕی ئیتر دنیایەک جوێنیش بە هەموو ئەو خەڵکانە دەدرا ئەگەر وەکی وان قسە نەکەی ئەو کووان قسە نەکەی بەخێر بێن هاوڕێیان هەوڵەشکە دەدەین بزانین ڕێواز خان پێی دەکرێ ئەگەر دەنگی نەبوو وتی لە ناو سەیارەم ڕاوە باشی ڕێواز خان چۆنی زۆر سپاس تۆ چۆنی باشی باشی سپاس سپاس دەکەین کە ئامادە بووی لەگەڵمان وەختت هەیە وەنیە کە چەند ئێستا کاتت هەیە بەڵێ ئا بەڵێ بەڵێ فەرموون ئا بەڵێ. ڕێواز خان جەنابت جگە لەوەی سەرۆکی پەرلەمان بووی وەکو یاساناسە چیشکە من زیاتر پێم گوتی وەکو مەسەلە یاسایی و مەسەلەی هەڵبژاردن زیاتر دادگای فیدرالی ئەوە بوو ئایا یەکێتیش سکاڵای بەڵێ. لەسەر حکوومەتی هەرێم تۆمار کردیە کە بەڕێزت یەکێک لە یاساناس و یانە لەو تیمەی یەکێتیدای کە لە بواری یاسایی ئەوە دەکاتن وەکو نەوەی نوێ ئێوەش سکاڵاتان لەسەر حکومەتی هەرێم تۆمار کردیە لەسەر پەکخستنی پەرلەمان پەکخستنی ببورە هەڵبژاردن؟ تا ئەم ساتەی کە ئێمە قسە بەیەکەوەکەین ئێمە داوامان لەسەر حکومەتی هەرێمی کوردستان تۆمار نەکردوە. ئەها ئەی باشە ئەو ئەو حکومەتەی ئێستاتان پێ شەرعیە وەک یەکێتی نیشتیمانی کوردستان؟ ئەزانی کاک قادر با هەندێ شتێ ئێمە لێکتری جیا بکەینەوە. بەلێ. حیزبێکی سیاسی کە لە دەسەڵات بێ لەگەڵ حیزبێکی سیاسی کە لە ئۆپۆزسیۆن بێ بەلێ. ئەرک و بەرپرسیارێتیەکانی جیاوازە. ئە بێگومان بەڵام بەڵێ. بۆی بۆی فکرەکە بگەیەنم ئەرک و بەرپرسیارێتیەکانی جیاوازە. ئۆپۆزسیۆن حەقی خۆیەتی لە یەکەم لەحزەی کە مەوعیدی ئینتیخابات تەواوە بێ و مەفروزە ئینتیخاباتێکی تازە بکا بکرێت گومان بخاتە سەر شەرعیەتی هەموو دامەزراوە دەستوریەکانی ئەو وڵاتە، ئەو هەرێمە، ئەو شوێنەی کە چالاکی تیا ئەکا. بەڵام بۆ هێزێکی سیاسی کە خۆی لە دەسەڵات بێ ئەبێ بەرپرسیارانەتر و وردتر مامەڵە بکا. چونکە قسەکردن لەسەر ناشەرعی بوونی حکوومەتی هەرێمی کوردستان دوو ڕەهەندی هەیە بە نسبەت یەکێتیەوە، ڕەهەندێکی سیاسیە و ڕەهەندێکی قانوونیە. ڕەهەندە سیاسیەکەی ئەوەیە لەو ڕۆژەوەی کە تۆ بڵێی ئەو حکوومەتە ناشەرعیە، ناشەرعیە، شەرعیەتی نەماوە، ئەبێ بڕیارێکی تریشە دابێ کە بریتیە لە بڕیاری سەروسەودا نەکردن و مامەڵە نەکردنی ڕەسمی لەگەڵ ئەو حکوومەتە. ئەمە بوعدە سیاسیەکەی. بوعدە قانوونیەکەی، وەکوو قانوونیەک با قسەت بۆ بکەم، حکوومەتی هەرێمی کوردستان حکوومەتێکی کاربەڕێکەرە، بەڵام حکوومەتێکی ناشەرعی نیە. چۆن؟ بۆ بە دەلیلی قانونی پێت ئەڵێم. حکومەتێک بۆ ئەوەی شەرعیەتی لە دەست بدا، شەرعیەتی لە دەست بدا، دەبێ لە پەرلەمانەوە متمانەی لێ وەربگیرێتەوە. یان ڕەئیسی حکومەتەکە ئیستیقالە بکا و بە دوایا کۆی کابینەکە بە دەست لە کار کێشاوە ئەژمارەکرێ و هەتا حکومەتێکی تر دانرێ. ئەوەی ئێمە مامەڵەی لەگەڵ ئەکەین قانونە بەرکارەکانی هەرێمی کوردستانە. بەپێی قانونە بەرکارەکانی حکومەتی ببورە هەرێمی کوردستان لە مەنزومەی قانونی هەرێمی کوردستانا دەقێک نیە. بڵێ ئەگەر هەڵبژاردن لە کاتی خۆیان نەکرا حکومەت حکومەتێکی ناشەرعیە، بەڵام گومان لەسەر مەشروعیەتی قەرارەکانی هەیە، بەڵێ گومان لەسەر مەشروعیەتی قەرارەکانی هەیە، جا ئەو کاتە ئێمە لە ناو حکومەت بین یا لە دەرەوەی حکومەت بین، بەشێکین لە حکومەت یا ئۆپۆزسیۆنین، باشە بەڵێ. سیفەتەکەی ئێمە ئەو سیفەتەی حکوومەت ناگۆڕێ کە بەڵێ ئەگەر لە دەی شەش ئینتیخابات نەکرێ، ڕەنگە یەکێتی نیشتیمانی کوردستانیش حەقی خۆیەتی بڵێ دەبوو لە دەی شەش ئینتیخابات بکرایە، دەب حەقمانە هەڵوێستێکی جیاوازمان هەبێ، بەڵام مادەم کۆبوونەوەیەکی ڕەسمی نەکراوە، لە کۆبوونەوەیەکی ڕەسمی ئەمە تەبەنی نەکراوە، من ناتوانم بە ناوی یەکێتی نیشتیمانی کوردستانەوە هیچ قسەیەک بکەم لەو بارەیەوە. باشە بەس ڕێواز خان ئێوەش وەکو یەکێتی هەم پاڤل تاڵەبانی ڕایگەیان هەم یەکێتی ڕایگەیان کە سکاڵا لە بەغدا تۆمار دەکەین دوای ئەوەی ئەوەی کاتی ئینتخابات یانی ئەو بڕشکە سکاڵایەی مەسرور بارزانی تۆمار کرا ئەو سکاڵایە چیە یەکێتی تۆماری کردیە ناوەڕۆکەکەی چیە؟ کاک قادر ئینجا با ئێمە دوو شت لێکتری جیا بکەینەوە. بەڵێ. ئامادەکاریەکانی ئێمە بۆ سکاڵاکردن ئەو کاتە ئەو کاتە 100% وەکو خۆی سەری ئەگرت ئەگەر بەڕێز سەرۆکی هەرێمی کوردستان ئینتیخاباتی دواخستایە یانی بە قەرار بە مەرسومێکی هەرێمی سەرۆکی هەرێمی کوردستان هەڵبژاردن دوابخرایە ئێمە جۆرێک لە سکاڵامان ئەکرد جیاواز بوو لەوەی کە ئێستا ئەو هەڵوێستەی کە دوای با بڵێین قەرارەکەی مەحکەمە وەرمان گرت. ئێمە حیزبێکی سیاسیین مامەڵە لەگەڵ دادگای فیدراڵیا کەین و مامەڵەمان لەگەڵ کردووە و لە ئایندەشا مامەڵەی لەگەڵ ئەکەین. مادەم دادگای فیدراڵی بڕیاری دا هەڵبژاردن و ئیجرائاتەکانی یان ڕێکارەکانی کۆمسیۆن ڕابگیرێ، بۆ حیزبێکی سیاسی وەکو یەکێتی نابێ کە لە 21 ی دووی هەر ئەمساڵە دەستخۆشی لە قەرارێکی مەحکەمەی فیدراڵی ئەکا، پێشوازی لە قەرارەکەی ئەکا لەبەرئەوەی کە لە سەتا سەتی داواکاریەکانی ئەو لە داواکەیا بە قەرارەکەی مەحکەمەی فیدراڵی هاتۆتە دی، دوای دوو سێ مانگ هەر ئەو مەحکەمەیە قەرارێک بدا ئێمە بە دڵمان نەبێ بڵێین ئەوە مەحکەمەیەکی نادەستوریە، قەرارەکانی ناقانونین، قەرارەکانی نادەستورین، ئێمە نابێ ببین بە حیزبێکی سیاسی کە هەر ڕۆژەی لەسەر بەزمێک بین. بەس. مەحکەمەی فیدراڵی یا مەحکەمەی فیدراڵیە و قەرارەکانیت قبوڵە یا مەحکەمەی فیدراڵی نیە و قەرارەکانیت قبوڵ نیە. مەحکەمەی فیدراڵی یان مەحکەمەیەکی دەستوریە و ئیحتیکامی پێکەیت و هەر کاتێک پێویستت پێی بوو ئەچیتە بەردەمی و قبوڵی قەرارەکانی ئەکەی یان مەحکەمەیەکە بە بە هیچ شێوەیەک مامەڵەی لەگەڵ ناکەیت. یەکێتی لەو لایەنەوە خۆی یەکلایی کردووە مامەڵە لەگەڵ مەحکەمەکە ئەکا. ئەو داوایانەی ئێمە، ئەو سکاڵانەی ئێمە ئامادەمان کردبوو کە نزیکەی چوار سکاڵا بوو کە پێشکەشی بکەین، کە پێشکەشی بکەین، لەو کاتەیا ئەهاتە دی کە قەراری دواخستنی ئینتیخابات لەلایەن سەرۆکی هەرێمەوە بوایە. بەڵام کە قەراری ڕاگرتنی ڕێوشوێنەکان لەلایەن ئەو دادگایەوە بووبوو بوو کە خۆمان سێ چوار مانگ پێش ئێستا دەستخۆشیمان لێکرد، هەندێک لەو سکاڵایانەی ئێمە بایەخە قانونیەکەی لەدەسەدا، یانی ناتوانی پێشکەشی بکەی چونکە ئەوەی کە کە قەرارەکەی داوە مەحکەمەی فیدراڵیە، مادەم لە ڕابردووە قەرارەکەیت قبوڵ بووە ئێستەش ئەبێ قەرارەکەیت قبوڵ بێ. ئێمە چیمان کرد؟ ناوەندی یاساییمان هەیە لە ناو یەکێتی نیشتیمانی کوردستان دامەزراوەیەکی تایبەتمەند هەیە ئیشی سکاڵاکردنە، ئێمە ئەگەر پێویست بێ یارمەتی ئەدەین ئەگەر پێویستی نەبێ خۆی ئیشەکانی بکا خۆی ئیشەکانی ئەکا و بەڕاستی ئەم جارەی ئەخیر خۆیان ئیشەکانیان کردووە دەستیان خۆش بێ هاتوون چیان کردووە سکاڵایان لە دەستەی دادوەری هەڵبژاردن کردووە لەسەر کۆمسیۆن بۆچی کۆمسیۆن ئیجرائاتەکانی ئینتیخاباتی ڕاگرتووە لە کاتێکا کە مەحکەمەی فیدراڵی پێی وتوون بەس مادە دوو ڕاگرن بەڵێ بەڵێ ئێستا ڕوونە. ئەو قەرا بەڵێ ئێمە ئەوەنەمان پێ ئەکرا یانی تۆ مەسە ئەو کەسەی کە قەرارەکە دەرەکا بە دواخستنی ئینتیخابات تەهدیدی ئەکا تۆ سکاڵا لە کێ دەکەی عەمەلیەکە یان پرۆسسەکە ئەوە گۆڕیوێتی. باشە ڕێواز خان تۆ بەدەر لەوە یەکو بەرپرسێکی یەکێتی ئەو فەراغە دەستوریەی ئێستای هەرێمی کوردستان چۆن هەڵدەسەنگێنی وە بەرەو چێ دەڕوا پێت وایە لەو هاوکێشانە ئێستا کە کوردستان لە قەیران بۆ خۆزانی پەرلەمان ئەنجومەنی پارێزگاکان و حکومەتی هەرێم لە ژێر پرسیاردایە یەعنی تۆ کەسێکی شارەزای یاسایی یەعنی هەڵسەنگانن پێناسەت لۆ ئێستای فەرا ئەو ڕەوشی ئێستای دەستوری هەرێم چۆنە؟ خۆی لەبەرئەوەی ئەم ئەم شکڵە یان با بڵێین ئەم شێوازە لە فەراغی یاسایی باوەڕ ناکەم لە هیچ شوێنێک ڕووی دابێ. و ئەم حاڵەتە مەگەر لەو وڵاتانە ڕوویدابێ کە لە حاڵەتی شەڕان ناتوانن هەڵبژاردن بکەن. لەبەرئەوە لە فقهی قانونیا زۆر زۆر قسە لەسەر ئەمە ناکرێ، زۆر وەکو ئیحتیمالێکی یان فەڕەزی ئەگەرێکی زۆر بەهێز نییە تا دیراساتی زۆری لەسەر بێ. و هەرچەندە من ئیختیساسیشم لە ڕاستیا قانونی دەستوری نییە، بەڵام ئەوەی ئێستا هەیە، ئەوەی ئێستا هەیە ئێمە لە دۆخێکین هیچ ئەنجومەنێکی هەڵبژێردراو لە هەرێمی کوردستانا وجودی نییە، نە پەرلەمان ماوە نە ئەنجومەنی پارێزگاکان ماون، کەواتە هیچ شوێنێک کە دەنگی خەڵکی تیا تیا بێ، هیچ شوێنێک کە گوزارشتی لە دەنگی خەڵک تیا بکرێ وجودی نەماوە و پرۆسەی دیموکراسی بە مانای بەو بوعدەی کە پەیوەندی بە هەڵبژاردنە لە بە تەواوەتی پەکی کەوتووە و لە حاڵەتی با بڵێین ئیفلیج بوونێکی تەواوە ئەمێنێتەوە. دامەزراوەکانی تر ئێمە دوو دامەزراوەی ترمان هەیە، دامەزراوەیەکیان حکوومەتە، حکوومەتی کاربەڕێکەرە و دەسەڵاتەکانی حکوومەتی کاربەڕێکەریش بەداخەوە لە قانوونەکانی هەرێمی کوردستانا باس نەکراوە، بەڵام لە قەرارێکی دادگای فیدراڵی کە لە ساڵی ئەگەر هەڵە نەبم 2021 بۆ حکوومەتەکەی کابینەکەی کازمی کازمی دەرچوو دەرچووە، بەڵێ. دەسەڵاتەکانی حکوومەتی کاربەڕێکەر دیاری کراوە و ئەوە بۆ حکوومەتی هەرێمی کوردستانیش ڕاستە. دەسەڵاتەکانی حکوومەتی کاربەڕێکەر ئەوەیە کە ئوموری ڕۆژانە، کاروباری ڕۆژانە بەڕێوە بکا، ژیان پەکی نەکەوێ و ئیستیمراریەت و بەردەوامی ئەو دامودەزگایانە هەبێ کە خزمەتگوزاری گشتی پێشکەشەکەن. ئەوەی تریان سەرۆکایەتی هەرێمە، من بۆیە یەک یەک بۆت باسەکەم بۆی بە تێکەڵی قسە نەکەی. ئەوەی تریان سەرۆکایەتی هەرێمە، لە قانوونی کاراکردنەوەی سەرۆکایەتی هەرێم کە لە ساڵی 2019 کراوە و لەو پەرلەمانە کراوە و کاتێک کە ئێمە بایکۆتی پەرلەمانمان کردبوو، دکتۆرە باڵا جەنابیان سەرۆکی پەرلەمان بوو، هێزەکانی تر هەموو لەناو پەرلەمان بوون، کارا با بڵێین قانوونێک دەرچووە بۆ کاراکردنەوەی دامەزراوەی سەرۆکایەتی هەرێم، یەکێک لەو مادانەی کە تیایەتی گەر هەڵە نەبم ئێمە لەو دانیشتنە بەشدار بووین. یەکێک لەو مادانەی کە تیایەتی باس لەوە ئەکا ئەڵێ تەمەنی با بڵێین ویلایەتی سەرۆکی هەرێم چوار ساڵە لەگەڵ ویلایەتی پەرلەمانا تەواوە بێ بڕگەیەکی تری تیایە ئەڵێت سەرۆکی هەرێم بە هەموو دەسەڵاتەکانیەوە لە کار و ئەرکی خۆی بەردەوام ئەبێ هەتاوەکو هەڵبژاردنی سەرۆکێکی تر بە پێی ئەم قانونە کەواتە ئێستا سەرۆکی هەرێم مومارەسەی سەڵاحیەتەکانی خۆی ئەکا بە پێی ئەو قانونە و ئەو کاربەڕێکەر نیە. من باسی قانون ئەکەم باسی قسەی سیاسی ناکەم. بەڵێ. بە مەفهومی قانون دەقێکی قانونی لە یاسا بەرکارەکانی هەرێمی کوردستانا هەیە لە ساڵی 2019 دەرچووە ئەڵێ سەرۆکی هەرێم بەردەوامە بێ وە ئەمە سەنەدەکەی چیە ئەتوانین با بۆ ئەتوانین بڵێین ئەمە سەنەدێکی بەهێزی هەیە سەنەدەکەی ئەوەیە ئەو کاتەی کە ئەنجومەنی نوێنەرانی عێراقی نەگەیشتە ئیتیفاق بۆ ئەوەی سەرۆکێک بۆ عێراق هەڵبژێرن لەم خولەی پەرلەمانە، ئەو کاتە دکتۆر بەرهەم جەنابیان سەرۆکی کۆمار بوو، داوای ئیستفسارێکی یان داوای ڕوونکردنەوەیەکی لە دادگای فیدراڵی کرد، وتی من دەمێنم نامێنم، دەسەڵاتم هەیە دەسەڵاتم نییە، وەڵام ئەداتەوە دادگای فیدراڵی ئەڵێ سەرۆک کۆمار دەمێنێتەوە مومارەسەی تەواوی دەسەڵاتەکانی خۆیەکا هەتاوەکو سەرۆک کۆمارێکی تر هەڵەبژێردرێ، ئەمە بۆ ئەوەیە دەوڵەت بە بێ موئەسەسە نەمێنێتەوە. لەبەرئەوە ئەتوانین تەشبیهێک بکەین لە نێوان سەرۆکی کۆمار و سەرۆکی هەرێم، هەم سەنەدی قانونی هەیە و هەم سەنەدێکی تری هەیە کە قەرارێکی دادگای فیدراڵییە و هەر ئەم هەیئەتی دادگای فیدراڵیش ئەو بڕیارەی بۆ داوە. باشە ڕێواس خان ئەگەر سبەی ئەو گوایە نەوەی نوێ شکایەتی کردیە بە چکو ئێمەش تا ئێستاش وما وە دەزاندرا یەکێتی نیشتیمانی کوردستانیش بەو شێوەیە شکایەتی کردیە بەس بە هەر حاڵ شکایەت لەو حکومەتی هەر مەعلوماتم نیە من لەسەرەوە. ئا ئا بە هەر حاڵ گوتمان وەکو گریمانە باوا بڵێین نەوەی نوێ شکایەتی لە بەڵێ. حکومەتی هەرێم کردبێت کە ئەو ئەو حکومەتە دەسەڵاتەکانی لێ وەربگیرێتەوە ئایا ئەو کات ئەگ ئەو کات ئێستا هەر بۆ خۆی حکومەتێکی کاربەڕێکەرە بەس ئەگە دادگای فیدرالی ئەو بڕیارەی لەسەر بسەپێنی مامەڵەی نێودەوڵەتی لەگەر ڕادەوەستێ یان نا چکو ئێستا کە هەر دەتوانێ ئیشەکان بەڕێوە ببا ئێستاش وەک خۆشت گوت کاربەڕێکەرە بەس کە دادگای فیدرالی ئەو بڕیارە دەربکاتن بڵێ ئەو حکومەتە حکومەتێکی کاربەڕێکەرە ئایا علاقاتی نێودەوڵەتی گۆڕانکاری بەسەدا دێ ئەو کابینەی مەسرور بارزانی؟ ئەزانی من ناتوانم لەسەر ئەگەر قسە بکەم و ئینسان با لەسەر شتێک قسە بکا کە وجود و وجودی هەبێ کە ئێمە ئەچین یەکسەر سەیری قەرارێکی تری دادگای فیدراڵی ئەکەین کە پەیوەستە بە دۆخێکی هاوشێوەوە. وەکو وتم ئەو قەرارەی کە بۆ کابینەکەی کازمی دەرچووە ناڵێ ئیتر مامەڵەی لەگەڵ ناکرێ، ناڵێ شەرعیەتی نییە، ناڵێ قەرارەکانی مەشروعیەتی نییە، دەڵێ دەبێتە حکوومەتێکی کاربەڕێکەر، بەڕاستی ئەوەی ئێستە حکوومەتی هەرێمی کوردستان و کابینەی نۆیەم با بڵێین هەڵسوکەوتی پێ ئەکا تەسەڕوفی حکوومەتی کاربەڕێکەر نییە، تەسەڕوف. تەسەڕوفی وایە. کردەی قانونی و کردەی ئیداری حکوومەتێکی تەواو کارایە یانی وەکو حکوومەتێکی کاربەڕێکەر هەڵسوکەوت ناکا بەڵام ئەگەر ئەو قەرارەی مەحکەمەی فیدراڵی دەرچوو کە ئەم حکوومەتە حکوومەتێکی کاربەڕێکەرە و بە تەنها بۆی هەیە ئومور یان کاروباری ڕۆژانەی پێشکەشکردنی خزمەتگوزاریە گشتیەکان و ئوموری ڕۆژانەی هاوڵاتیان و دابینکردنی پێداویستیە با بڵێین ئانییەکانی، کاتییەکانی هاوڵاتیان بکا و بۆی نییە پلە باڵا دابمەزرێنێ، بۆی نییە سەفقە بکا، بۆی نییە لەسەر ئاستی سیاسی و ئابووری و ئەوانە هیچ پرۆسسێکی گشتی بەڕێوە ببا. ئەگەر ئەو قەرارەی بۆ دەرچوو ئەو کاتە هەر جارێک کە ئەم حکوومەتی هەرێمی کوردستانە یەکێک لەو تەسەروفاتانە یان لەو کردانەی کرد کە لە دەرەوەی ئەم سنوورەیە کە مەحکەمەی فیدراڵی بۆی داناوە، هەر هاوڵاتیکی ئەم هەرێمی کوردستانە، هەر حیزبێکی سیاسی ئەم هەرێمی کوردستانە کە خۆی بە زەرەرمەند بزانێت لەو پرۆسەیەی کە حکوومەت وەکوو حکوومەتێکی کارا هەڵسوکەوت دەکات نەک وەکوو حکوومەتێکی کاربەڕێکەر ئەتوانێ لە دامەزراوە فیدراڵیەکان شکاتی خۆی بکا مەسەلەن بۆ نموونە کەسێک دائەمەزرێ بە پلەی وەکیل وەزیر ئەو حکوومەتە دەسەڵاتی دامەزراندنی پلە پلە وەکیل وەزیری نیە بەڵام من زانیاریم هەیە هەتا ئێستەش خەڵک دائەمەزرێنن بە مودیر عام بە وەکیل وەزیر و بەرزتر و نزمتر. ئەو کاتە خەڵکێک ئەتوانێ، کەسێک ئەیتوانێ، موتەزەڕرێک ئەتوانێ، هاوڵاتیەک دەتوانێ، حیزبێکی سیاسی ئەتوانێ تانە بدا لەو با بڵێین لەو کردەی کردەی ئەی حکوومەتی مامەڵەی هەرێمی کوردستان بڵێ نێودەوڵەتی حکوومەتەکە حکوومەتی ڕێواس کاربەڕێکەر. ڕێواس خان بۆ خۆت زانیە لەو ماوانە مەسرور بارزانی وەک سەرۆک حکومەتێکی نۆرماڵ چوو لە زۆربەی ناوەندە جیهانیەکان لە ئەمریکا دیداری کرد ئەگەر بڕیاری دادگای فیدرالی دەربچێ ئەو کات هەمان مامەڵەی لەگە دەکرێتن؟ ئەو کاتە ناوەندە نێودەوڵەتیەکان خۆیان قەرارەدەن ئایا هەمان مامەڵە لەگەڵ سەرۆکی حکومەتەکەن یان نا، نا ئاخر ناتوانم من خۆم بخەمە شوێنی ئەوان کە ئەزانم ئەوان بەس لە ڕووی چۆن مامەڵە ئەکەن، نێودەوڵەتیەوە. خۆ ئەوان نائاگا نین، ئەزانی کاک قادر خۆ ئەوان نائاگا نین ئەگەر قەراری مەحکەمەی فیدراڵیشی بۆ دەرنەچووبێ خۆ ناوەندە نێودەوڵەتیەکان نائاگا نین لەوەی کە حکومەت حکومەتی کاربەڕێکەرە و ئەم هەرێمی کوردستانە بەس پەرلەمانی شەرعیەتی نەماوە دادگا یەک هەیە وەربگری قەرارێک دەربچێ. بەڵێ. ڕێواز خان شەرعیەتی دادگا وەربگرێت فەرق ئەکاتن بەڵێ بۆ خۆت فەرق دەز بێگومان بێگومان پرسیارەشکە بێگومان لانی کەم ناتوانێت هیچ سەفقەیەک بکا. بەڵێ ڕێواز خان ئایا یاساییە نێچیرڤان بارزانی چوار جار هەڵبژاردنی تەئجیل کردیەوە بە تەمای پێنج پێنجەمە دابندرێ ئایا ئەوە لە ڕووی یاساوە کە بەڕێزت وەکو یەعنی کۆمیدیا نییە چار جار ئلغا کرایتەوە دەبتە پێنجەم ئەوەی ئەم بزانم بەڵێ. خۆی بەڵێ بەڵێ خۆی سەرۆکی هەرێمی کوردستان دەسەڵاتی دیاریکردنی ڕۆژی هەڵبژاردنی هەیە بە خوێندنەوەی ئێمە و تەفسیری ئێمە بۆ ئەو نەسە قانونیانەی کە هەن دەسەڵاتی دواخستنی ئینتیخاباتی نییە دەسەڵاتی هەیە کاتەکەی دیاریکا لە ڕابردووە بەشێک لەو کاتانەی دیاری کرۆ پەیوەندیشی بە پەرلەمانیشەوە هەبووە کاتەکەی دیاری کردووە نوسخەیەکیشی ناردووە بۆ ئێمە کە کاتەکەی دیاری کردووە بەڵام ئێمە کۆمسیۆنمان نەبوو و کۆمسیۆنمان کارا نەکردۆتەوە لەبەرئەوەی پێمان وابوو ئەبێ قانونی ئینتیخابات هەموار بکرێ و ئیتیفاقێکی سیاسی هەیە و نابێ ئەم قانونەی کە لە ڕابردووە هەبوو پێش ئەوەی کە دادگای فیدراڵی هەمواری بکاتەوە هەمان نەخشەی سیاسی بەرهەم هێنایەوە کە نەخشەیەکی سیاسی ڕاستەقینە نییە نەخشەیەکی سیاسی ساختەیە بەراورد بە واقیع لەبەرئەوەی کۆی پێکهاتەکانی هەرێمی کوردستان بە هەموویان بایی کورسی و نیوێک دەنگیان هێناوە بەڵام پارتی دیموکراتی کوردستان لەگەڵ ئەوان دەبوو بە زۆرینە و ئەوە بەرهەمە هاتەوە. ئەو کاتانەی کە دیاری کردوون بەڕێز سەرۆکی هەرێمی کوردستان هەموویان تێپەڕیون بە قوەی قاهیرە یانی بە دەر نەک بە قوەی قاهیرە لە دەرەوەی دەسەڵات و ئیرادەی سەرۆکایەتی هەرێم کاتەکە بە سەر چووە و ئینتیخاباتەکە نەکراوە ئەو ناچار بووە کاتێکی تر تەحدید بکا بەڵام ئایا دە مەرسومێک دەربکا بڵێ بڕیارم دا بە دواخستنی هەڵبژاردن بە بڕوای ئێمە ئەو دەسەڵاتەی نییە بڕ ئەو دەسەڵاتەی نییە بنووسێ لە مەرسومێکا بنووسێ بڕیاری دواخستنی هەڵبژاردنم دا بەڵام ئێستە وادەی شەش مەفروزە ئینتیخابات بکرێ بەس دەبێ ناکرێ هەڵبژاردن بکرێ تازە ئایا پێ کۆمسیۆنی دەکری؟ باڵا دەڵێ ناتوانم بەڵێ. کۆمسیۆنی باڵا ئەڵێ ناتوانم لەو بەروارە هەڵبژاردن بکەم داوای دیاریکردنی بەروارێکی تری لێکا بەڵێ دیاریکردنی ئەو بەروارەی پێنجەم هیچ ئیشکالەتێکی قانونی تیا نابینم. ڕێواز خان، پارتی ئەو مەهانە و هەنجەتانەی هەیبوو لەسەر دواخستنی پەرلەمان و کە بەشدار نابێ بەو دیزاینە، هەندە گۆڕانکاری بەسەردا نەهاتیە بۆ خۆت دەزانی ئێستاش هیچ لە داخوازیە سەرەکیەکانی جێبەجێ نەبووە. پێت وایە یەک یەک ئەگە بەشداری نەکرد هەڵوێستی حکوومەتی عێراق چۆن دەبێتن لە وەکو حکومەتێکی شەرعی قانونی کە هێزەک ڕێگری دەکاتن لە هەرێمێک چونکە ئەمە پێمان خۆش بی ناخۆش بێ تا ئێستاکە واقع وایە ئێمە بەشێکین لە عێراق یعنی ئەگەر پێشمان ئەوە بێ ئایا هێزێک تەمەڕود بکا بڵێ ئەمن قبوڵم نییە پێت وایە لە ڕووی قانونیەوە حکومەتی عێراق دەتوانێت تا چەند تەدەخول بکاتن؟ چکو ئەگەر خۆی هەیە کاک پارتی نەبەز دووبارە بەڵێ. بەشداری بڵێ بەشداری ناکەمەوە ڕێژ دەگری بگرێت بەڵێ. بەڵێ خۆی حەقیقەتێک هەیە با پێم خۆشە باسی بکەن من خۆم یەکێک بووم لەوانەی کە پێم وابوو بە تەواوەتی نەمانی کۆی کورسی کۆتاکان ئەبێتە بەڵگەیەکی بەهێز یان مەهانەیەکی بەهێز بەدەست پارتی دیموکراتی کوردستانەوە بۆ ئەوەی لە ناوەندە نێودەوڵەتیەکان ئیشی لەسەر بکا بۆ دواخستنی ئینتیخابات بۆ دروستکردنی ڕێگری لەبەردەمی هەڵبژاردن. بەڵێ. بە شێوەیەکی گشتی. لەبەرئەوە بەش بە حاڵی خۆم یەکێک بووم لەوانەی کە زۆرتر لەگەڵ ئەو تەوەجوهە بووم دابەش بکرێن، دابەش بکرێن بەسەر بازنەکانی هەڵبژاردنا و کەمیش بکرێنەوە ئیعتیادییە، بەڵام بە تەواوەتی لانەدرێن، چونکە ئەم ڕۆژەم یانی لەبەرچاو بوو، ڕەنگە جەنابیشت کەسێکی بەڵێ. موتابعی ئەو حەقیقەتە بزانی ناوەندە نێودەوڵەتییەکان لەسەر لانی کەم لەسەر کریستیانەکان بە جواب دێن. وایە. ئەوەی ئێستە کراوە، پارتی دیموکراتی کوردستان چەند داواکارییەکی هەبووە، یەکێکی لەوانە بابەتی ئەوەی پێکهاتەکان نوێنەرایەتییان هەبێ، نەیوتووە ئەبێ یانزە نوێنەریان هەبێ و وەکو جاری جاران بن و ناشتوانێ بەڕاستی وا بڵێ، چونکە هەندێک حەقیقەت و واقع هەیە کە ئەبێ لەگەڵ واقعا مامەڵە بکەین، هەموو هێزێکی سیاسی و بۆ یەکێتیش ڕاستە، ئێستا ئەوە زەمانی ئەوە کراوە کە ئەوان لە پەرلەمانی کوردستان نوێنەریان هەبێ، جا نوێنەرەکەیان خەڵکی سلێمانییە یا خەڵکی دهۆکە یا خەڵکی کفرییە یا خەڵکی مێرگەسوورە موهیم نییە، ئەوان نوێنەرایەتیان ئەبێ لەناو پەرلەمانی کوردستان. یەکێکی تری لە بیانۆکانی ئەوە بووە کە گوایە 400 هەزار کەس کە با بڵێین پەنجەمۆرەکانیان ناخوێنرێتەوە ژمارەیەکی هەرە زۆری هی پارتی دیموکراتی کوردستانن. بە ژمارە من گوێم لە ئەندامێکی مەکتەبی سیاسیان بوو وتی نزیکەی 20 هەزاری لەوەی کە لە سلێمانی پەنجەمۆری ناخوێنرێتەوە واتە لە 148 هەزار کەسی سلێمانی کە پەنجەمۆری ناخوێنرێتەوە 20 هەزاری هی پارتی دیموکراتی کوردستانە عەلەساس دوو کورسی یا کورسی و نیوێک ئەکا. ئەمن ئەزانم ئەو ژمارەیە ڕاست نیە چونکە پارتی بە هەمووی لە ئینتیخاباتی ئەخیر 45 هەزار دەنگی هێناوە. خێرە لە 45 هەزار دەنگت هێناوە لە کۆی دەنگدەرانی ئەوە لە کۆی دەنگدەرانی سلەیمانی بەڵام ئێستا لە 148 هەزار کەس کە پەنجەمۆری ناخوێنرێتەوە بیستی هی تۆیە هێزێک بیستی بیستی هی ئەوە بێ ئەگەر توانیبێتی بۆ نموونە 150 هەزار 200 هەزار دەنگ لە سلەیمانی بێنێ بۆیە ئێستا وا پەنجەرەی ئەوە کراوەتەوە نافیزەیەک کراوەتەوە لە هەموو با بڵێین لە هەموو ناوەندەکان کە ئەو کەسانەی کە پەنجەمۆریان ناخوێنرێتەوە فەرموون با بڕۆن پەنجەمۆرەکانیان تەسجیل کەن جا بۆمان دەرەکەوێ ئایا فعلەن لە سلەیمانی 20 هەزار دەنگدەری بەڕێزان لە پارتی دیموکراتی کوردستان پەنجەمۆریان نەیخوێندۆتەوە و گوایە ئەوان بەناو دەیانناسن بزانین 20 هەزار کەسی ئەوانە چێ پەنجەمۆرەکەی خۆی تەئکید کاتەوە بزانین ئەم قسەیە ڕاستە یان نا. ئەوانەی کە بیانوو بوون تا ڕادەیەکی زۆر بیانووەکان نەماون و ئەو بۆ هەموو هێزێکی سیاسیش ئەمە ڕاستە کەس لە سەتا سەتی داواکاریەکانی دەست ناکەوێ یانی نابێت تۆ بڵێی من لە سەتا سەتی ئەوەی ئەمەوێ بۆ یەکێتیش ڕاستە بۆ هەموو هێزەکانی تریش ڕاستە من گەشبینم و ئومێدەوارم ئەمجارەیان پارتی مامەڵەی واقعیانە لەگەڵ دۆخە تازەکە بکات چونکە هێزە سیاسەکانی تریش بوونیان هەیە وجودیان هەیە و ئەگەر هەموو نەیکرد کەس ئەگەر حەجمی نەیکرد حەقیقی خۆی بزانێ. ببورە ڕێواس خان ئەگەر نەیکرد پێت وایە حکوومەتی عێراق ئەو مافە یاسایەی هەیە وە نیە موداخەلە بکاتن و وە ڕێگری بێگومان بێگومان بەڵێ. بێگومان مافی هەیە و ئەو هێزە سیاسیەی کە تەبعەن چەند چەند موئەسەسەیەک هەیە ئەم ڕۆڵە دەگێڕێ حیزبی سیاسی وەکو حیزبی سیاسی ڕێگری بکا ئەوە جۆرێک لە شەکوا و سکاڵای لەسەر ئەکرێ و جۆرێک لە تەدەخول ئەکرێ لەسەری ڕەنگە مۆڵەتی لێ وەربگیرێتەوە ڕەنگە سکاڵای لەسەر بکرێ ئەوە بابەتێکە بەڕێز سەرۆکی حکوومەت ڕۆڵی هەیە ئەویش لەوەی کە لە دابینکردنی ژینگەیەکی گونجاو بۆ ئینتیخابات ئەویش ڕێگری بکا ئەویش بەرپرسیارێتی دێتە ئەستۆ بەڕێز وەزیری ناوخۆ ئەبێ ئەمنیەتی یان ئاسایشی ناوەندەکانی دەنگدان و ئاسایشی دامەزراوەکانی پەیوەست بە پرۆسەی هەڵبژاردن زەمان بکا ئەویش جۆرێک لە بەرپرسیارێتی دێتە سەر من قەناعەتی خۆم وایە کە ان شاء اللە هەموومان پێکەوە لە ئینتخاباتێکی باشا بەشدارەبین. باشتر لەوانی تر. دوایین پرسیار لەسەر هەڵبژاردن ڕێواس خان، ئەگەر ئەو حکومەتە شەرعیەتی ئەوەی نەماو لە دادگای فیدرالی، ئایا یەکێتی هەر بەردەوام دەبێت لەگەر پارتی بەو وەزعە یان ئەوەتا دەکشێتەوە ئەگەر شەرعیەتی بە تەواوەتی نما مەسەلەن لە دادگای فیدرالی بڕیارەشکە دەرچوو ئایا ئەو کات یەکێتی هەڵوێستی چۆن دەبێتن؟ ئەو کاتە یەکێتی دامەزراوەی هەیە، دامەزراوە سەرەکیەکەی کە بڕیار لەم بابەتە ئەدا مەکتەبی سیاسی یەکێتیە، مەکتەبی سیاسی یەکێتی کۆبێتەوە قەراری سیاسی خۆی قەراری قانونی خۆی لەسەر ئەو بابەتە ئەدا. ئەوە بابەتێکی زۆر زۆر گرنگە، یەک ئەندامی مەکتەبی سیاسی بە تەنها ناتوانێت قسەی لەبارەوە بکا، ئێمە دامەزراوەمان هەیە، ئەنجومەنی سەرکردایەتیمان هەیە، مەکتەبی سیاسیشمان هەیە، ئەو کاتە بڕیارەتی خۆمانەتی. باشە دوو پرسیاری تر ڕێواز خان ئەوە پرسیاری خەڵکە یانی بەڕاستی کە ڕامگەیاند کە ئەوە دەبێ یەک خەڵک زۆر معاناتی بەدەست پەرلەمانتار تەنانەت ئێمەش کە قسە دەکەین دەڵێ کێ دەرێ لۆ پەرلەمانتاری لۆ موچەی خانەنشیتان نیە یەعنی بیرمان کردەوە ئایا لە چ وڵاتێک لە چ سا تو نمای سەرۆکی پەرلەمان بەس یعنی لە هیچ وڵاتێک لە عێراقیش کە لە یعنی خانەنشینی بەو شێوە نییە نەدەکرا ڕێگری لە قۆناغی تو خانەنشینی ئاوا لە بۆ هەموو کەسێک نەبێت ئێستا لە عێراق لە عومری تەمەنێک وازم ئەوی لە پەنجای بەسەرەوە بێ مافی خانەنشینی هەیە ئەوی بن پەنجا بێ نی بەس وازم لە هەرێم لۆ هەر هەمووی هەیەتی وەنیە؟ لەم خولەی پەرلەمانەوە خولی شەشەمی یانی پەرلەمانی خەلک موعاناتی کوردستان بەدەست خانەنشینی پەرلەمانتاری هەیە ئەڵێن ڕێواز خان نەیدەتانی ئەو سەروەریەی لۆ خۆی تۆمار بکا ڕێگری بکەن ئایا لە دەرەوەی ئیرادەی تو بوو کاک هەوڵت قادر دا بەڵێ. بەڵێ بەڵێ فەرقی بەینی سەرۆکی پەرلەمان و سەرۆکی حکوومەت ئەوەیە سەرۆکی حکوومەت دەتوانێت بە ئیمزایەک بڕیار بدا لە هەر شتێک بیەوێ سەرۆکی پەرلەمان هەموو شتێ لەناو هۆڵی پەرلەمانە بە دەنگدانە سەرۆکی پەرلەمان ئیدارەی پرۆسەی دەنگدانەدا یانی سەرۆکی پەرلەمان کەسێکە ئیدارەی پرۆسەیەکەدا پێی وترێ پرۆسەی دانانی یاسا بۆ ئەوەی کە شتێک بڕیاری لەسەر بدرێ ئەبێ ئەندامانی بەڕێزی پەرلەمان دەنگی لەسەر بدەن کاتێ ئێمە بووین بە سەرۆکی پەرلەمان خانەنشینی ئەندامی پەرلەمان شەش ملیۆن و نیو بوو لە هەموو حاڵەتێکا شەهادەی هەبوایە شەهادەی نەبوایە خزمەتی هەبوایە خزمەتی نەبوایە ئێمە توانیمان وای لێ بکەین لەسەر ئەساسی خزمەت بێ لەسەر ئەساسی تەمەن بێ، ئومێدەوارم ئەو کەسەی دوای من دێت و ئەبێتە سەرۆکی پەرلەمان بڕیار بدا ئەو ئەوەش نەمێنێ هەر بە هەتا هەتایی نەمێنێ خانەنشینی سەرۆک ئەندامانی پەرلەمان، ئێمە قۆناغێک توانیمان بیبەینە پێش و ئەوەی ئێستە کردوومانە ئەندام پەرلەمانی خولی شەشەمی پەرلەمانی کوردستان تەمەنی 45 ساڵ نەبێ و پانزە ساڵ خزمەتی نەبێ خانەنشین نابێ وەکو عێراقمان لێکردوە تەنها ئەم خولەی پەرلەمان ئاخر خولە کە لە شەش ملیۆن و نیوەوە خانەنشینەکانیان بوە بە دوو ملیۆن هیوادارم کەسێک بێت لە دوای ئێمە ئەو دوو ملیۆنەش بکا بە 500 هەزار. زۆر باشە وەڵا بۆ زانین لە لە ئەوڕوپا یانی خانەنشینی ئەگەر لە 65 بەسەرەوە نەبێتن هەر یەکە وڵاتە ئەگەر چوار خول لە سە یەک پەرلەمانتار بێ زە خانەنشین دەکرێ چکو ئەڵێن لە ماوەی 16 چوار خول لە سەر یەک پەرلەمانتار بێت ئەو کات خانەنشین دەکرێ عومرەکە دە لەوە دەرێن لە 16 ساڵی ناتوانێ ئیشی تکە ببینتەوە سێ خول و نیویش بێ قبوڵ نییە سێ خول و نیویش بێ قبوڵ نییە ڕێواز خان دوایین پرسیار بەڵێ. قانونەکان دەگۆڕێ قانونەکان دەگۆڕێ بەنسبەت من 33 ساڵ ڕێواز خان وەڵا 33 ساڵ خەڵک بێزار بوو لەو مووچە خواردنە یعنی لە هەموو وڵاتێک چوار ساڵ هەشت ساڵە 33 ساڵە یعنی خەڵک بڕوا بکە هەر یەکە قسە دەکا ئەڵێ لە بۆ مووچەی خانەنشینی پەرلەمانی ئەو هەراوریاتە ڕێواز خان دوایی پرسیارم بەڵێ بەڵێ فەرموو ئەگەر بەڵێ. کاک قادر گیان ئێمە ئێستا قەرارێکی مەحکەمەی فیدراڵیمان هەیە کە ئەبێ قانوونی خانەنشینی یەکگرتوو لە هەرێمی کوردستان جێبەجێ بکرێ. هیوادارم ئەو قەرارە لە هەرێمی کوردستان بە زووترین کات بکەوێتە جێبەجێکردن بۆ ئەوەی ئەو کەسەی کە شایستە نییە خانەنشین ببێ خانەنشین نەبێ و ئەو کەسەی کە شایستەی خانەنشینێکی شکۆمەندانەیە خانەنشینێکی شکۆمەندانە وەرگرێ. بەش بە حاڵی خۆم باسی خۆم ئەکەم قانونە تازەکەش بێ لەمەی ئێستە زیاتر وەرەگرم لەبەرئەوەی 25 ساڵم هەیە و خزمەتم هەیە و دکتۆراشم هەیە. لەبەرئەوە هیوادارم ئەو قانونە بێت لە هەرێمی کوردستان جێبەجێ بکرێ و حکومەتی هەرێمی کوردستان بچێتە ژێر باری قەرارەکەی دادگای فیدراڵی بۆ ئەوەی کەمترین موچەی خانەنشینی لە هەرێمی کوردستان ببێ بە 600 هەزار و ئەوەی شایستە نیە خانەنشین ببێ خانەنشینی لێ وەربگیرێت. بەڵێ ڕێواز خان دوایین پرسیار بە پرسیاری کۆتایی سوپاسیش دەکەم ئەو وەختەی لەگەرم بوو. ڕێواز خان بۆ خۆزانی زەجەی مەسەلەی زیندانیانی بادینان ئازادی بیروڕای سیاسی لە هەموو پەرلەمانەکانی دنیا گفتوگۆی زۆر لەسەر دەکرا لای ئێوە من ئاگام لێ بوو دوو سێ جار هەوڵ درا یاداشت کۆ کراوە تەرح بکرا نە وەزیری ناوەخۆتان پێ بانگ کرا نە بەر سەرۆکی حکومەتتان پێ بانگ کرا یەعنی ئەو حەدەسەی کە هەموو دنیای مەشغول کردبوو هەموو پەرلەمانی دنیای مەشغول کردبوو کەچی پەرلەمانی کوردستان نەیتوانی وەزیری ناوەخۆ بانگ بکا هۆکاری چی بوو یەعنی من دەزانم هەمووی لە دەسەڵاتی تو نەبوو. بەس بۆ تەئریخ بۆ تەئریخ یانی ئەوە عەیبەیەکی زۆر گەورە بوو وەکو چۆن کات خۆی لە هەموو دنیا برادەران لۆ خۆپیشاندان لۆ گرتنی ئۆجەلان هەبوو بەس لە هەولێرێ نەبوو بۆ زانیاریتان بەس لە هەولێر و دهۆکێ نەبوو بەخوا من لەو سوریای بووم لە دیمەشق بووم مزاهەرەی لۆ کرا بڕوام پێ بکەن لە هەولێرێ مەمنوع بوو هۆی چی بوو زیندانیانی بادینان نەکرا بابەتێکی گەرموگوڕی پەرلەمان گفتوگۆی لە کاتێکدا من ئاگام لێ بوو دووجار واژووش کۆکراوە بەڵێ. نا نا زیاتر لە دووجار زیاتر لە دووجار واژۆ کۆکرایەوە بەڵام هەموو خەڵکی هەرێمی کوردستان و جەنابیشت پیاوێکی بە ئاگایە و حەقیقەتە ئەزانێ کە نەخشەی ناو هۆڵی پەرلەمان چۆن بووە من یەک کەس بووم لە دەستەی سەرۆکایەتی دوو بەڕێزی تر لە دەستەی سەرۆکایەتی بوون بە هیچ شێوەیەک ڕازی نابوون ئەو بابەتە بێتە ناو بەرنامەی کار هەموو لیژنەکانی پەرلەمان فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان و پێکهاتەکان زۆری نەبوون لە ناو هۆڵی پەرلەمانیش زۆری نەبوون زیاتر لە جارێکیش ئەندامانی بەڕێزی پەرلەمان لە ناو هۆڵی پەرلەمان باسی ئەو بابەتەیان کردووە، قسەیان لەسەر کردووە. باس دەکرا، بەڵێ. و من کە دڵنیا بووم، بۆی ئەمەوێ فکرەکە بگەیەنم، من دڵنیا بووم لەوەی کە ئێمە ناتوانین وەکوو پەرلەمان هیچ بکەین، من خۆم بە شەخسی تەدەخولم لەو بابەتەیا کردووە و قونسوڵ و نێردەی هەموو وڵاتان ئەزانن چ جوهدێکی ئیستسنائیم کردووە من بۆ ئەو زیندانیانە و کەسوکارەکانیشیان ئەزانن، بەڵام من کەسێکی ڕێکلامچی نیم. تەنانەت بە جۆرێک بووە کە سەردانی کەسوکاریانیان لێ مەمنوع کرابوو، سەردانی پارێزەرەکانیانیان لێ مەمنوع کرابوو بە بیانووی کۆرۆنا. من بۆ خۆم لەگەڵ چەند ئەندامێکی بەڕێزی پەرلەمان لە لیژنەی تایبەتمەند چووم بۆ بۆ هین بۆ ئاسایش بۆ زیندانی ئاسایش لە ژوورێکا دانیشتووم یەک یەک بانگم کردوون زیندانیانی بادینان و پێم وتوون چیتان هەیە باسی خۆ باسی خۆتان بکەن باسی وەزعتان بکەن ئێمە توانین چیتان بۆ بکەین تیانا بۆ 20 دەقە لەگەڵی دانیشتووم هەر هەموو ئەوانەی کە لەو زیندانە بوون بینیومن و ئێمە دەرگای ئەوەمان بۆ کردنەوە کە کەسوکاریان بڕوا سەردانیان بکات دەرگای ئەوەمان بۆ کردنەوە کە پارێزەرەکانیان بڕوا ئەوانە هیچ نین ئەوانە حەقێکی زۆر زۆر بەسیتی خۆیانن نابێت کەس کەس منەتیان بەسەرا بکا کە کرا کراوە بۆیان بەڵام بەو دەسەڵاتە کەمەی کە خۆم هەمبووە، دەسەڵاتەکەم بۆ کەمە، لەبەرئەوەی هەموو شتێک لە پەرلەمان بە ژمارەیە، بە عەدەدە، بۆیە ئێمە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان نامانەوێ ئەو نەخشە سیاسییە ساختەیە جارێکی تر بەرهەم بێتەوە، بۆی پەرلەمان بتوانێ ڕۆڵی ڕاستەقینەی خۆی بگێڕێ و سەرۆکی پەرلەمان ناچار نەبێ خۆی بە شەخسی تەدەخول بکا لە دۆخی زیندانیانی بادینان کە ئەوانە خەڵکانێکن بە بەداخەوە دۆسیەی قانونیان بۆ دروست کراوە بەناوی قانون عەزێت ئەدرێن لەسەر بیروڕای سیاسیە. ئەو نەخشە سیاسیە هەتا بەردەوام بێ هەتا قانونێک هەبێ ئەو نەخشە سیاسیە بەرهەم بێنێتەوە جەنابیشت موعەڕەزی منیش موعەڕەزم کوڕەکەی منیش موعەڕەزە بۆ ئەوەی دۆسیەی قانونی بۆ دروست بکرێ و ئەمە حەقیقەتێکە هەموومان ئەبێ بیبینین من بەڵێ داوای لێبوردن ئەکەم لە هەموو ئەوانەی کە پێیان وایە من لە پەرلەمان نەمتوانیوە خزمەتیان بکەم، نەمتوانیوە لەبەرئەوەی دەستەی سەرۆکایەتی سێ کەس بووە من بە تاقی تەنها بووم بە بەردەوامی لەسەر هەموو ئەو دۆسیانەی کە هەستیار بوون پەیوەندیان بە دۆخ و ژیان و گوزەرانی خەڵکەوە بووە پەیوەندیان بە ئازادی و مافە گشتیەکانەوە هەبووە بەڵام لە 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 نێردەی وڵاتان خۆزگە دەپرسی من چیم کردووە؟ لە خۆزگە لە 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 بەشدار حەسەن دەپرسی کە محامیان بووە من چیم بۆ کردوون وە لە کەس و کارەکانیان ئەپرسی بەڵام ئەوانە هەمووی شتی شەخسین بۆ وەکو پەرلەمان نەبووە نەبۆتە دەسکەوت بۆ پەرلەمان هیوادارم ئایندەی پەرلەمان لە ئێستە باشتر بێ و نەخشەیەکی سیاسی ڕاستەقینە لە ناو هۆڵی پەرلەمانا ببینین بۆی بتوانن حکومەت بانگ کەین بۆی بتوانین متمانە لە وەزیر وەربگرنەوە بۆی بتوانن خزمەتی خەڵک زیاتر بکەن. بەس ڕێواز خان من لەگەڵت دام یانی هەموومان واقعی باشوور دەزانین بەس لە ڕووی قانونی و بەرپرسیارەتی ئەوە لەسەر شانی هەر سێکتانە لۆ تەئریخ لۆ تەئریخ یانی من پێم من پێم وایە هەر سێکتان یانی کارەسات بوو هاوڕێیان ئێمە لە هەموو دنیا توانی بوومان لە پەرلەمانەکانی دنیا قسە لەسەر ئەو کەیسە دەکرا ئەوەی کە سەد مەتر لێی دوور بوو قسەی لەسەر نەدەکرا یانی ئەوەی چ ئاخر نەدەبووە فەرمی وەکو شەخس سەردەستانەوە وابوو بەردەوام قسە دەکرا بەس نەدەبووە جەلسەیەکی فەرمی فەرمی ئەوە ئەمن لەگەڵت دامە ئەوە کارەساتێکە لۆ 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 یعنی ئەوە چەندەمین حاڵەتی کێیە کە لە هەموو دنیا دەجوڵێ تۆ لە نیشتیمانەکەی خۆت کە خاوەن حەقەکەی قسەی نەکرێ ڕێواز خان سوپاس بەو کاتەی پێت بەخشین سپاس دەکەم سپاس کاتێکی خۆش سپاس کاتێکی خۆش سپاس سپاس هەربژی هەربژی کاتێکی خۆش کاتێکی خۆش خواحافیز خواحافیز. هاوڕێیان هەوڵماندا یعنی من بەڕاستی زیاتر لەسەر هەڵبژاردن و پەرلەمان بوو دادگای فیدراڵی بوو بۆیە نەچوومە ناو بابەتی تکە یعنی وا لەگەری ڕێکەتم کە پێم گوت بەس لە ئەو دوو بابەتەیە بەس ئیتر هەر مەوزوعی زیندانیانی بادینان و ئەوانە کە یعنی من بۆ خۆم بەدواچوون دەکەم لەسەر ئەو شتانە و لێدوانی ڕێواز فایق وەکو دوکۆمێنت دەمێنێتەوە کە ئەو دەڵێت. ئەو دوو لایەنە یعنی واتا هێمن هەورامی موناقەهوەچی و پێکهاتەکان ئەگەر سەیر بکەیت لەگە پارتی ڕێگر بوون لەوەی کە باس بکرێ بەپێی ئەوەی بی. هاوڕێیان سپاستان دەکەین ئێمە هەوڵ دەدەین ماوە ماوە ئەو دیدارانە بکەین درێژەی پێ بدەین ئەو بابەتە گەرم و گوڕانە یعنی قسە و باس بکرێت بزانرێت لەسەری یعنی ناکرێت ئەو ڕووداوانە بەس لەو تەلەڤزیۆنانە باس بکرێت کە لە سنوورێکی دیاریکراو هاوڕێیان لە کوردستان و لەبەر قانونی ناتوان هەموو مداخلەیەک بکەن بەڵام ئێمە دەتوانین هەموو پرسیار و هەموو ڕەخنەیەک بگرین. سوپاستان دەکەم بۆ ئەو کاتەی ئێوەش بە ئێمەتان بەخشی. کاتێکی.